جوري ها وروابكي رابكي ورقسم هولو هاتي هنا باوكي دي استعدى لمبكا أنا رقم بناموس بشرف روح شنو؟ باوكي ليكر باوكي تفكرني كيكا باوكي تفكرني باوكي ست کرد كشتم چی؟ كشت بابی بین خستخانه چۆن بینە خستەخانە هەمومان دەگیرین بەتلوات یەکچوو کاک عارف هەتا ئێستا میرولێک لە پشتایی من نەمردیە کاک سەفین ئەمن کوشتیتم ئەمن هەر کەسێک دەست لەو ناموسم درێژ بکە دەوی پڕ گول لە دەکەم تێگەشتی کاک سەفین بۆ هەری ناگری کاک عارف بابمە باب چی پێ بڵێم بڵێم لە پیا کوشتنێم ها کاک سەفین خۆ تۆ نەتکوشتووە من کوشتومە دوای ترسەی لۆ چییە هەر کەسێک بزانی ئەمە لەسەر ناموسی خۆم یەکەکەم کوشتووە دەستخۆشم لێ دەکا هەتا عادەت و عرفش لەگەڵ مندایە دیفاعم لە ناموسی خۆم کردەوە کاک سەفینە من یاڵا لەگەرم با بچین فڕێدەین کاک عارف ئەم شتی وا ناکەم با پۆلیس ئاگادارکەینەوە ڕاست دەکا باوکە تو خۆ بەوە پۆلیسی با بڵێین کچم کوڕم پۆلیس ئاگادارکەینەوە دوای هەموو دەستگیر دەکەین شتی وا نابی ئەو بەخۆم عیلاجی دەکەم سڵاو کا خەتاب بە پەلەوەرەمانی ئێمە ئیشەکی گرنگم پێتە بەعەجەلە هۆشم عیلاج کرد کاک عارف ئەمن وازم لەو کارە هیدا هیچ کە نایەمەوە سەرکار سەفین تو خوا لای کەس باز مەکە سەفین سەفین باوکە ئەگەر ڕۆژە پۆلیسی وچی باوکە بێچارە دەبی کاکەگیان چیتە؟ هیچ نییە ئەی بۆ لە دوێنێ شەو واش پرزەیت هیچ لە گۆڕێ نییە باش کەواتە چم خواردن حازرەکەم تۆزێککە تۆ ژۆرە باشە بڕۆ دێم باش کاک عارف بەڵێ ئەوە سجلی و بابەتانێک لە بازاڕمان نان بای 6 میلیۆن بوو زۆر باش ئەلی کاک سەفیرۆ ئیمزای نەکردیە کاک سەفی نیشتە ناکەم تەلەفۆن لۆ بکە تەلەفۆنم زۆر لۆ کرد هەڵی نەگرت لە بەرەوش بگینامە لای جەناب هەڵی نەگرت بەڵێ دەستخۆش سەفین بابەکە ئەتوو کێشە چییە؟ هیچ شتێک نییە بەڵام کوڕ
وەکو هیچ شتێک ئەتو لە دوو نەشێوە تەواو نی ڕاستیەکە ماوە پێ بڵێ لۆمان باسکە هیچ شتێک لێ بابە نانی خۆتان بکڕن دەڵ خۆدەی ئەتوش نانەکەت بە جوانی خۆدەی سەفین باری دەرونیم تێک چووە باوکم هاوڕێیەکی بان کردو تەرمی سەربازی فڕێدا مەترسا سەرباز کە سوکاری هەمووی لە ئوروپایە تەنیا ماڵی ئامۆزاکانی لێرن ئەوانش حاشایان لێ کردو قسەیان لەگەڵی نییە بۆیە باوکیشم ئیشێکی باشی کرد ئەو بەس لە کۆڵ منی کردەوە تکایە دەمەوێت بتبینم تکایە وەڵام بدەوە چێ بووە کوڕەکە هیچ نییە بابە چێ بوو نامەیرۆ نادی پێم برێ برادەرێکم بوو بابە دەچوار بدەی دوای بخۆم بۆی دەکەمەوە دەڵ خۆرانەکەت بدەی بابەجان یارمەتی هەیە چێوە کوڕەکە بۆ نانی خۆتان بخۆن دەڵ نانەکەت تەواو ئەوجە بڕۆ تا بابە زیاترم پێ ناخۆن سەفین کوڕەکەم پێت دەڵێم نانەکەت بخۆ ئەوجە بڕۆ زیاترم پێ ناخۆی بابەجان بە یارمەتتان کچەکەم سەفین دوو نێشەیە هیچ لۆ باز نەکردی نا باوکە جان هیچی باز نەکردووە دەتو بڵێ دەبی چێشەوەی چبی باوکە گیان لەوانەیە عاشق ببێت نا بابەکەم باوەڕ ناکەم عاشقی ئەمە ترسەکی زۆر گەورە لە ڕوخساری سەفینی دەبینم کچەکەی خۆ کەسی ترسا و کەسی عاشق ڕوخساریان زۆر لێک جیاوازە زۆر پێم بڵێ ناتوانانی بچی لێ دەربینی کێشەی چییە با بێ لۆمان باز بکاتن باوکە جان تۆ مامۆستا و ڕێبەری ئێمەیت تکایە تۆ پشتگیری بکە لەو خەمە ڕزگاریکە گوتت ئەمن چینگۆمە مامۆستا و ڕێبەری ئێمەیت بابەکەی خۆ ئەگەر ئەنگۆ ئەمنی بە مامۆستا و ڕێبەری خۆتان دەزانن دەبی زۆر ڕازگۆ بن لەگە من نابی درۆم لەگە بکەن ئەم بابتانم هەر کێشەکتان هەیە وەرن لام باسکەن لە سارە سەرتان لەو ببینەوە نازانم باشە ئێستا چ بکەم باوکە جان من ئەو برایە خۆم باشە ناسم تەئکیدم دڵنیام عاشق بووە کەچەم بابەتەکە عاشق نییە ئەمن دەزانم هەر بە خۆم دەچم ئێستا قسەی لەگە دەکەم باشە باوکە جان ئەدنانەکەی خۆت بخۆ خوایە جان ئەو هەفتەیە هەفتەی خەم و ئازارە هێشتا خەمی من کۆتایی نەهاتووە خەمێکی تر دەستی پێکرد خودایە جان سەبرمان بدەیە خودایە جان ئەم چەند ڕۆژە لەو دوعایە تێگەیشتم کە پێشتر باوەڕم پێی نەبوو هەموو جار لە فلیم و ڕۆمانەکانە گەر کەسێک غەدری لە یەکێ بکردایە زوڵم لێکراوە کە دەیگوت یا ڕەبی خوددا عاشقت بکات بەڕاستی ڕاستیان فەرمووە عاشق قورسترین ئازارە زۆر لە ئازاری جەستە ناخۆشترە هۆشنگ زۆر بیرم کردەوە لە بیرت بکەم بەڵام ناتوانم لە بیرت بکەم هۆشنگ بۆ دەستت بڕیم بۆ